دنجی نارضایتیەکان و خۆپیشاندانەکانی نێوخۆی ئێران بەردەوامە. هاوپشتی و دەنگی ئێرانەکانی دەڤەری واشنگتنیش وەک زۆر شوێنی تری دنیا تا دێ بە جۆش و خرۆش و ئامادەبوونێکی زۆرەوە دەرەکەوێت. هەمە ڕەنگی جلوبەرگ و ئاڵا و دروشمەکان لە هەگبەی ئێرانێکی نوێدایە. گەرینگە لێرە بیت بۆ ئەوەی پشتگیری ئەوانە بکەین کە لە ئێران لە سەر شقامن و دەکوژیان. ئەوە کەمترین شتە کە من بتوانم بیکەم بەشداری دەکەم. هێشتا بڕیار بەدەستانی دنیا لە هەمبەر ناڕەزایەتیەکانی خەڵکی ئێران بێدەنگ دەرەکەون. نەوەیەکیش لە ئێرانیەکان لەم ئەمریکایە گەورە بوون. تێفکرینی ئەوانیش جیاوازە و داخوازیان لە حکوومەتەکان هەیە کە لە منداڵیەوە بە فکری ئەم وڵاتە جۆش کراون. دەتوانیت ببینیت کە چەند هەمە چەشنە کورد، فارس، تورک و لۆر هەموو پێکەوەین. هاتوینەتە دەرەوە تاوەکو پیشانی سەرکردەکانی خۆراوای بدەین بۆ ئەوەی ببینن کە پشتیوانی خۆپیشاندانەکان دەکەین، فشاریش لەسەر حکوومەتی ئێران بکەین تاوەکو توندی تیژیەکان نەهێڵێت. پشتگیری خەڵکی ئێران بکەن، خەڵکێکی ئاشتی خوازن، تکایە دەنگیان ببیستن. لە خۆپیشاندانەکانی واشنگتن دی سی بە تەمەنەکانیش ئامادەیەکی باشیان هەیە. ئەوانەی تەمەنێت دوورە وڵاتی بڕستی لەبەر بڕیون هەر ماشی کامێرا ببینن دەخوازن ئەوەی لە نێو دڵیانە دنیا بیبیسیە. بە پەیامی ژن ژیان ئازادی دەستی پێکردووە، بەڵام دڵنیام کۆتاییان دێت و گۆڕانکاریەک لە ئێران دێتە کایەوە بە جیاکردنەوەی دین لە دەوڵەت. ئەوەی لە ئێران دەگوزەرێ زەبی و زەنجی حکومەتی ئێران نەیوەستاندووە. لێرەش لە تاراوگا ژمارەکان زۆرتر و هیواکانیشیان بۆ داهاتووی ئێرانێکە لە دەسەڵاتەکانی ڕابردوو نەچێت. یەحیا بەرزنجی، دەنجی ئەمریکا.